وەڵا هەردووکمان. هەردووکتان دروستیەکەن؟ بەڵێ. تۆ ناو چییە؟ لیا. ئەی تۆ ناو چییە؟ لەنیا. لەنیا، ئەمە ڕۆژانە چەند کاژمێر پێوە مەشغوڵە بن تا دروستێ بن؟ دوو کاژمێر، کاژمێرێک ئاوها. ئاوا؟ بەڵێ. باشە ئەمە چی و چییە دروستتان کردووە؟ وەڵا بازن، ملوانک، مەدالیا، ئیتر ئەوانەمان دروست کردووە. باشە دانەی بە چەنە؟ وەڵا ملوانکەکان بە 1000ە، بازنش بە 500ە، ئینسیلەش بە 250ە. 250 خەڵک لێتان ئەکڕێ؟ بەڵێ. باشە خەڵک ناڵێ ئەمە هەرزانە، نرخەکەشتان ماشەڵا هەرزانە. بەڵێ. پێت ئەڵێن هەرزانە؟ بەڵێ. باشە دەستخۆشتان لێکرێ، خەڵک دەچێ دەستخۆشتان لێ بکا بڵێ شتێ جوانتان دروست کردووە؟ بەڵێ. باشە چیمان پێشکەشەکەن؟ وەڵا سرود. باشە سرودەکەمە بۆ بڵێ. سرود بێداری اللە اکبر دەمەو بەیانە سەرەتای ڕۆژ و چالاکی ژیانە پێش لە خەو هەستان بولبول گوڵان وا گەشانەوە گشت خونچە گوڵان بە جیکە جیکیان جوجەڵە و مەلان لەگەڵ تۆ دەڵێن سوپاس خودا گیان وا بەیانیە هەستە بێدار بە کاتێ نوێژ هات تۆش دەست بەکار بە.